بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر کورد و گۆڕانکاریەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەین قسە لەسەرەوە دەکەین لە دوای ڕووداوی حوتی ئۆکتۆبری 2023 کۆمەڵە گۆڕانکاری لە ناوچەکە ڕوویاندا دواجار لە کۆتایی 2024 ڕژێمی ئەسەد ڕووخا جۆرێک لە گۆڕانکاری هێز دروست بوو لە هێزی ڕوسیا و ئێران و لە بەرامبەردا هەژمونی تورکیا لە ناوچەکە زیادی کرد و دوای ئەوەش ئێستش بارگرژی هەیە لە ناوچەکە و ئێستا وتوێژیش هەیە لەبارەی بەرنامەی ئەتۆمی ئێران لە بینی ئێران و ئەمریکا وتوێژ هەیە. ئێمە قسە لەسەر ئەو گۆڕانکاریانەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەین و قسە لەسەر کوردیش دەکەین، کورد چی دەست دەکەوێت لەو گۆڕانکاریانە لە ناوچە جیاوازەکان کورد چی دەست دەکەوێت. ئەم پرسان لەگەڵ بەڕێز مامۆستا محەممەد ڕەوف سیاسەتمەدار قسەی لەسەر دەکەین. مامۆستا بەخێر بێن، سوپاسی ئامادەبوون دەکەین. سوپاس دەکەین. ئەگەر سەرتا لە ئاستە جیهانیەکەوە دەست پێ بکەین، دوای ڕووداوی حەوتی ئۆکتۆبەر کۆمەڵێک گۆڕانکاری ڕوویان داوە. هەم کەوتنی ڕژێمی ئەسەد بوو، پاشەکشەی ڕووسیا و ئێران لە ناوچەکە، بڵێن زیادبوونی هەژموونی تورکیاش لە سووریا، ئەو گۆڕانکاریانە چ کاریگەریان دەبێ و پێت وایە گۆڕانی دیکەش ڕوودەدات یاخود تەنها ئەگەر ڕژێمی گۆڕابێ ئەو ڕژێمی ئەسەدە یاخود هیچ گۆڕانکارێکی تر بەڕێوەیە؟ بەڵێ سپاس بە ناوی خوای گەورە و میهرەبان. ئەمەی کە ئێمە ئێستا ئەبینین سەرەتای دەرەنجامەکانە ینی دەرەنجامەکانی تر دەست پێ کردو پرۆژەی ڕۆژهەڵاتی ناوەڕاست یەکەمجار بیرۆکەی بریتانیا ئینگلیزیە دوای گۆڕا بۆ بیرۆکەی ئیسرائیل و شەمعین پێرێز کە پرۆژەی شەرقەوسەتی دانا بریتی بوو لە دوو بەش، بەشێکی سیاسی سیاسی بوو، بەشێکی بازاڕی شەرقەوسەتی بوو. دواتر هەوڵی دا ئەمریکیەکان و ئەوروپیەکانی قەناعەت پێکرد، ئەوانیش قەناعەتیان بۆ دروست بوو، هەندەسە و دیزاینیان کردەوە سەر لە نوێ. سەرەتای ئەم پرۆژە لەوێوە دەست پێکا کە جامیعەی دووەلی عەرەبی لە 1945 دا ئەمەزرێ. لە 1997 کۆتا شکستی دەست پێ ئەکا بە چەند قۆناغێک. قۆناغی یەکەمی لە 1945 کە دامەزرێ سێ ساڵ دوای ئەوە ئیسرائیل و کیانی ئیسرائیلی بڵێن دەوڵەتی ئیسرائیل لەسەر خاکی فەلەستین دا ئەمەزرێ و ئەویش بە چەند قۆناغێک شکستی شکست ئەهێنێ. دواتر سەرەکەنەوە بە یەکە عەرەبەکان چەند جارێ ئەم دەوڵەتە عەرەبیانە کۆمەڵە ئیتیفاقات و ڕێککەوتننامە ئەکەن کۆمەڵێ منەزەمە دروستەکەن بۆ ئابووری بۆ گەشەی ئابووری بۆ بازرگانی بینی بۆ کشت و کاڵ بۆ تەعلیم بۆ تیقەنیات لە هەر هەمووی فاشیل ئەبن هەر هەموو ئەوانە لە چەند ساڵ جارێک شتێک دروستەکەن و دەرەنجام، قۆناغی یەکەمی فەشەل لە 45 کە دەست پێکا لە 78 دیاری ئەدا. لە 78 کاتێک کە ئەنوەر سادات ڕێ ئەکەوێ لەگەڵ ئیسرائیل، قەناعەتی بۆ دروست ئەبێ، ئەنوەر سادات ئەڵێ میسڕ بە تەنهایە، هیچ دەوڵەتێکی عەرەبی لەگەڵ نییە، هیچ کەسێک کۆمەکی ناکا، ئێمەش لەوە زیاترمان پێ ناکرێ، ئەوەی کە کردمان زیاد لەوە بوو کە لە توانای خۆمانا بێ. بۆیە ئەو ڕێکەوتننامە ئەکا ئەڵێ چیتر من ناتوانم نە خەڵکی میسر بەم بە کوشت نە خەڵکەکە لەوە زیاتر برسی ببێ بۆیە ڕێکەوتن ئەکا بە ڕێکەوتنی کام دەیڤد لە بەینی میسر و ئیسرائیلا دەوڵەتە عەرەبیەکانی تر نەفرەت لە میسر ئەکەن و ئەڵێن ئەمە خۆفرۆشیە و ئەمە خیانەتە لە عەرەب و لە ئیسلام و لە لە قەزەی فەلەستینی دواجار زۆری پێ ناچێ ئەردەن یەکەم دەوڵەتە بێ کە ئەویش قەناعەتی بۆ دروستە بێ لەگەڵ ئیسرائیلا ڕێ ئەکەوێ و هەندێ ئیتیفاقات ئەکەن. کەرد ئەردەن تەواو بێ وردە وردە دەوڵەتەکانی تریش کەم و زۆر بەتایبەت دەوڵەتەکانی خەلیج زیاتر نەرمی ئەنوێنن بەڵام زۆر ئاشکرای ناکەن. ڕێکەوتنەکان وای لێدێ تەتبیعی عەرەبی ناڕاستە تەتبیعی ئیسرائیلی ناڕاستەوخۆ وردە وردە بێ بە شتێکی سروشتی لە ناوچەکە، وای لێ دێ قەزیەی فەلەستین ئەبێتە قەزیەی عەرەبی فەلەستین بە تەنها یانی خۆیان ئەمێننەوە. عەرەبی فەلەستینیش کە مونەزەمەی فەتح و یاسر عەرەفات کە خەباتی زۆریان کرد هەوڵی زۆریان دا ئەچنە قۆناغی ئۆسلۆ و مەدرید زەوی بەرامبەر بە ئاشتی دەست پێ ئەکا، ئەو پرۆسەیە دەست پێ ئەکا، ئەویش دواجار فەشەلی هێنا، یانی شکستی هێنا. دوایی بوو بە بابەتی مقاوەمە حەماس و فەلەستین. حەماس و فەلەستینیش بە چەند قۆناغێکا غەزە جیا بووە لە زیفەی غەربی. دواجار مایەوە سەر غەزە. غەزە و غەزە حەماس و جیهاد لەگەڵ ئیسرائیل، غەزەش بەو جۆرە کۆتایی پێهات کە بینیمان. ئەم شکستە عەرەبییە یەک لە دوای یەکانە، بەهۆی ئەوەی کە عەرەب نەیتوانی پرۆژەیەک و ڕوئیەیەکی ستراتیجی هەبێ، نە پرۆژەیەکی نەتەوەیی هەبوو، نە پرۆژەیەکی دەوڵەتداری هەبوو، نە پرۆژەی دروستکردنی بازاڕ و هێزێکی ئیقتیسادی، هێزێکی عەسکەری هەبوو، نە هیچ دەوڵەتێک توانی قیادەی شتێک بکا کە لانی کەم بەشێ لە عەرەب یەک بخا. چەند هەوڵێک درا لە بەینی میسر و شاما، لە بەینی میسر و عێراق و ئوردون و سووریا، ئەوانەش یەمەنا، ئەوە هەمووی ئەوانەش شکستیان هێنا. دواجار ئیسرائیل تێگەیشت ئەم عەرەبە ناتوانن هیچ پێک بێنن، نە کوتلەی عەسکەری، نە کوتلەی ئیقتیسادی، نە هیچ هاوکارییەک. بۆیە شەمعون پێرێز ئیشتیهای بەربوو، پرۆژەی ئامادە کرد، ساڵی 96 پرۆژەکەی نووسییەوە، بردی بۆ ئەمریکا، هەوڵی زۆری دا، ئەمریکییەکانی کەم کەم ئیش لەسەر ئەمریکییەکانی کرد، قەناعەتیان کرد، ئەمریکییەکانیش هاتنە پێشەوە، دەعمی ئیسرائیلیان کرد، بەهێزتریان کرد، تێگەیشتن ئیسرائیل بەهێزکردن زیاد لەوەی کە هەیە، هەر حیمایە نا، بەهێزیشی کەن، موستەقبەلێکی گەورەتری ئەبێ. ڕۆژ لە دوای ڕۆژ ئەوان ڕوئیەیان ڕۆشتن ئەبوو، ڕۆشنتر ئەبوو، بەرچاویان کراوەتر ئەبوو. دوای بازێ لە دەوڵەتە عەرەبیەکانیش لە دوای ئەوروپیەکان ها لە دوای 2004 کە ئەمریکا قەناعەتی بۆ دروست بوو پرۆژەی ڕۆژهەڵاتی ناوەڕاست سەرکەوتووە بە بازاڕەکەیشیوە لە ئایندە ئەمریکا تەتویری پێکرد پرۆژەکەی گەورەتر کرد کردی بە ڕۆژهەڵات ڕۆژهەڵات ڕۆژهەڵاتی ناوەڕاستی گەورە کە بریتە لە چی ئەوسا هەر تقریبا میسر و خەلیج و شام و عێراق بوو دوایی پرۆژە گەورەکەی ئەمریکا کە 2004 بڵاو بوویەوە هەموو عەربی تایە هەموو دەوڵەتە عەربیەکان بە ئەسیوپیایشەوە تورکیا پاکستان، ئەفغانستان، ئەم دەوڵەتانەش لە خۆی ئەگرێ ئیسە بە ئێران. باشە. ئەم پێنج دەوڵەتەش ئێسە لە ناو پرۆژەکایە. باشە دێینە سەرەوە بەس دوای ئەو ڕووداوانە دوای کەوتنی ڕژێمی ئەسەد و ئێستا بڵێین پاشەکشەی ئێران و بڵێین ڕووسیا لە ناوچەکە هیچ گۆڕانێکی تر ڕوو دەدا لە ناوچەکە یاخۆ ئێستا بڵێن وتێژی ئێران و ئەمریکاش هەیە ئەی ئەوە بە کوێ دەگا سەدە کێشەیە بۆ ڕێککەوتن یاخود شەڕ لە ناوچەکە؟ گۆڕانکاری بەردەوام ئەبێ لە هەموو لە ئەو دەوڵەتانەی کەوتوونەتە ناو بەس قۆناغ قۆناغ یانی step by step هەنگاو دوای هەنگاو دوای هەنگاو ئەوەی لە ناو پرۆژەی ڕۆژهەڵات ناوەڕاستی گەورەی ئەمریکایە هەمووی ئەگرێتەوە هەرێکیان بە شێوازێک هەرێکیان بە شێوازی ئەوەی کێشەی سیاسی یا ئیسنی نەتەوەیی لە وڵاتا چۆنە کێشەی قوڵیان لەگەڵ ئەوروپا و ئەمریکا و ئیسرائیلا چۆنە کێشەی قوڵیان لە بەینی خۆیانە دەوڵەتەکان چۆنە بەو شێوە دیزاینی تازە ئەکەن لە سیستەمی حوکمڕانی، لە عەلاقاتی ئیقتسادی و تیجاری، لە کۆنترۆڵکردنی دەسەڵاتی ئەو وڵاتانە، لەوەی کەوا خۆیان ئیتر خەریتە نەخشەڕێگە دائەنن بۆی ئەم کێشانە لە کوێوە دەست پێ بکا و لە کوێوە چارەسەر بێ ئیتر نایدەنە دەست دەوڵەتەکان خۆیان نایشی دەنە دەست مفاوەزاتی درێژخایەن بۆ نمونە ئەمجارەی ئێران وەکو جاری پێشوو ناکا ترەمپ کە کات کراوە بوو لە زەمانی ئۆباما کات مەفتوح بوو یعنی چۆن یان چۆن ئەڕۆن چەنێ کاتە با چەنێ ناما کێشەی نەبوو ئۆباما ئەم جارە ترەمپ کاتیش نایەڵێ بە فیڕۆ بچێت و هەدەفەکانیشی دیاری کردووە ئەبێ ئەو ئامانجانە لەو کاتانە جێبەجێ بکرێ ئەگینا بژاردەی خەتەر ئەگرێتەبەر و هەموو ڕۆژێکیش دووبارەی ئەکاتەوە. باشە بەس پێت وایە ئەوە لەوەشدا ڕاستگۆ بێ لە کات لەگەڵ ئێران؟ چونکە وتی ئەوەی ڕووسیاش 24 کاتژمێر جەنگەکە دەوەستێنێ بەڵام بینیمان ئەوە لە مانگ لە 21ەوە هاتۆتە سەر حوکم تا ئێستا بڵێن جەنگەکە هەر بەردەوامە جەنگی ئۆکرانیا و ڕووسیا لەوەشدا ئەوە نەبوو جیاوازیەک هەیە لە بینی ئێران و ڕووسیا جیاوازێک نا جیاوازی زۆر گەورە هەیە لە بینانە ئەوەی تقریبا ئەوەی ئەو هەڕەشەی کە کردی لە ڕووسیای نەکرد هەڕەشەکە بۆ ڕووسیا نەبوو بۆ ئۆکرانیا بوو. بۆ ئەوروپا بوو کە وتی من ئەوە ئەکەم. کە وتی ئەوە ئەکەم یانی ئەو هەمووە ئەو جارێ ئەو مەسرەفەی کردوومە لەسەر ئۆکرانیای دووبارەی ناکەمەوە. ئەو هاوکاری ئەوروپام کردووە هەمووی ئەبڕم. ئەسڵەن تیکپارویکی چەور بوو ئەیخستە بەردەستی ڕووسیا بۆی قەناعەتی پێ بکا کە هاوکاری بکا تا پرۆژەکانی تری جێبەجێ بکا. پرۆژەی یەکەمی، هەنگاوی یەکەمی بریتی بوو لە چی؟ وەستاندنی دەعم و هاوکاری ئۆکرانیا بە پارەیش و بە چەکیش. و هاوکاری نەکردنی ئەوروپا لەو شەڕە. ئەو ئامانجەکەی خۆی پێکا. ئەو ئەزانێ هەڕەشە لەگەڵ ڕووسیا هیچ هیچ دەرەنجامێکی نابێ و ڕووسیا ئەو پارووە ئاسانە نییە بە ئەمریکا قووت بچێ. چونکو ڕووسیا لانی کەم لە چەکە و لە چەکی کۆکوژە و لە چەکی ئۆتۆمیە لە چەکی دوورهاوێژە چار ناکرێت ینی ناتوانێت بە هیچ جۆرێک دەستکاری بکە بەڵام ئامانجەکەی خۆی پێکا و کە ڕئیسی ئۆکرانیای بردە ئەوێ و لەیشی تووڕە بوو قەنەعەتیشی پێکرد دوایە ئەو ویستی یەعنی بە گوێی ترەمپ نەکا یا بڵێین موخالەفەی زۆر توندی بکا، دەوڵەتە ئەوروپیەکان نەسیحەتیان کرد وتیان تەعامول لەگەڵ ترەمپ و ئەمریکا ئاوا ناکرێ، چی پێ وتوی ئەبێ بە گوێی بکەی، ئەبێ ئیعتیزار بکەی، ئەبێ بڵێی ئەمریکا دەوڵەتێکی باش بوو، دەعمی باشی کردین، هاوکاری باشی کردین، فعلەن فەقیرە دوای هەفتەیەک دە ڕۆژ ئەو قسانەی هەموو باش کرد. بەس ئەمەش بێ متمانەی دروست نەکرد لە بەینی ئەمریکا و وڵاتانی ئەوروپاش ئەم ئەمریکا و ئەوروپا ئێستا ئیسە هی جۆرێک ئیسە لە ئاڵۆزی نیە لە پەیوەندیەکانی ئەوروپ وڵاتانی ئەوروپا لەگەڵ ئەمریکا لەگەڵ هاتنی ترامپ جگە لە شەڕە ئابووریەکە بڵێن ئێستا داوای پارەشیان لێ دەکا بڵێ ئەمریکا پارە بدەن. پێشتر پارەی لە ئەمریکا ئەمریکا پێشتر پارەی حیمایەی ئەمنی لە ئەوروپا هەر وەرگرتووە بەس کەس نەیزانیوە. وەری گرتووە. هەر وەری گرتووە هەموو ساڵێک لە لە بەرامبەر ئەو پاراستنەی کە کردوونی لە ئیتیحادی سۆڤێتی کۆن و لە لە ڕووسیای تازە و لە دۆخی ئەمنی کە هەڕەشەیان لەسەر بووە بۆ ئەوەی کە ناویان ناوە ئیرهابی دەولی و ئیرهابی ئیقلیمی ناوچەیی هەمیشە ئەمریکا بە مەعلومات و بە بەو توانا تەکنۆلۆجیای مەعلومات و ئایتی کە هەیبووە ئەو وڵاتانەی پاراستووە لە دۆخی ناجێگیر سنوورەکانی پاراستوون لە ڕووسیا لە بەرامبەر پارەوە ساڵانە سەرانەی لێ سەندوون بەڵام ئەو قەت نەکراوە بە باس ئێستا ئەڵێ ئێوە پارەی زیاتر نەدەن من ئەوە پارە سەرف ناکەم پارەی زیاتریش نەدەن حیمایەشتان ناکەم ئەوە خۆتان و ڕووسیا شەڕتان پێکرێ بیکەن و شەڕشتان پێ ناکرێ ئێوە دوو سێ ئەوەنەی ڕووسیان نفوستان و توانای ئیقتیسادیتان هەیە خۆتان بیکەن مادەم لەگەڵ ئێمە نایەن خۆتان حیمایەی خۆتان بکەن جا ساڵی 2004 کە پرۆژەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی گەورە بڵاو کرایەوە یەکێک لە فەقەرەکانی ئەوەی ئەڵێ ئەوروپا بە تایبەت و هەر دەوڵەتێکی تریش لەم پرۆژە لەگەڵمان بێ دواجار کە ئێمە توانیمان ئەمە بکەین لە کێکەکەیشا شەریکین. لە هەر وڵاتێکا دەستمان پێگەیشت، لە هەر داهاتێکا، لە هەر توانایەکی ئابووری و قودرەتێکا دەستمان پێگەیشت، ئەوەی لەگەڵمان بێ شەریکە. بۆیە لە شەڕی لە لێدانی عێراقا، لە داگیرکردنی عێراقا زۆربەی دەوڵەتەکان هاتنە پاڵی. ئەوە هەر وەڵامدانەوەی پرۆژەی ڕۆژهەڵات ناوەڕاستی گەورە بوو کە 32 دەوڵەت لەگەڵ ئەمریکا هاتە سەر خەت. ئەوە وەڵامی ئەو پرۆژەیە باش بوو. بەس ترەمپ ئێستا لەگەڵ ئێران بڵێن وتوێژ دەکا ڕەنگە ئەوە چاوەڕوان نەکراو بێ وایە وەکو گفتوگۆی ڕاستەوخۆ بکرێ لەگەڵ وڵاتانی ئەوروپا هەندێک جار ناکۆکی هەیە لەگەڵ ینی ئەمریکا بەرەو کوێ دەبێ ینی ئەم سیاسەتی ترامپ ئەم سیاسەتەی ترامپ خەڵک توێژەران کارشناسان بوون بە دوو بەشەوە تیایە بەشێکیان ئەڵێن بەردەکە کە هەڵیگرتووە زۆر گەورەیە بۆی تەواو بەرز نابێتەوە دوور نییە کە زۆر بەرزی کردووە با بەسەری خۆیە یعنی کە ئەڵێن بەردی زل بەڵگەی نەوەشاندنێتیەوە بەردێکی گەورەی هەڵگرتووە بۆ خۆی بەڵێ ئەڵێن بەردەکە زۆر گەورەیە هەڵیگرتووە پێی هەڵناگیرێ هەندێکیان ئەڵێن لەبەرەوەی بەرچاوڕوونە بەتوانایە هەیمەنەی بەتەواوی هەیە قودرەتی هەیە ئەتوانێ بیکا لەم لە بەرامبەریا لە بەرامبەریا ئەو ئیعتراف تەنها بە دوو هێز ئەکا ڕووسیا و سین ئیتر کەسی کە لە بەرامبەر ئەمریکا هێز نییە ئەوروپاش هێز نییە ئەوروپاش هیچ دەسەڵاتێکی نییە جا ئەگەر ئەوروپا بەو هەمووە تواناوە و دوو دەوڵەتیش لە ئەوروپیەکان کە دەوڵەتی نەوەوین وەکو بەریتانیا و فەرەنسا ئەوان دەسەپاچە بن لە بەرامبەر ئەمریکاوە و خوا خۆیانە لەگەڵیانە ئاش بێتەوە پشتیان بەرنەدابێ دەوڵەتەکانی کە هیچیان پێ ناکرێ. بەڵام ئەو ئێسا جەنگێکی جیهانی ئابووری ڕاگەیاندووە بەرامبەر بە جیهان، جەنگی جیهانی ئابووری ئەمەی ڕاگەیاندووە. ئەم جەنگەیە شرۆڤەکاران ئەوانەی کەوا بنکۆڵی بابەتەکان زۆر بە قووڵی ئەکەن ئەڵێن ئەم جەنگە وەکو جەنگی عەسکەری ئەمنی نییە، ئەمە ڕووئەکاتە هەموو گەلان، ڕووئەکاتە هەموو مرۆڤێک، ڕووئەکاتە ئیقتیسادی هەموو وڵاتێک، بۆیە بە ئاسانی ئەمەی بۆ قوت ناچێ. بەڵام ئەوانی کەش ئەڵێن خۆ ئەمە بە زۆر ناکا، ئەو پەڕی ئەڵێ من زەریبە لەسەر تۆ دانێم، باج و شت لەسەر دانێم، توش لەسەر منی دانێ. کاڵاکانم مەکڕە، منیش هیچ کاڵایەکی تۆم ناوێ. لە بەرامبەرا زۆربەی ئەو وڵاتانەی کە ئەو باجی لەسەر داناون زۆربەیان هیچێکیان نییە بیدەن بە ئەمریکا. ئەو وڵاتی عەرەبی تەنیا نەوتی هەیە، چیتری هەیە بیا بە ئەمریکا؟ نەوت. ئەوە وڵاتی عەرەبی. ئەوروپا هەر چاوەڕێی تەکنۆلۆژیای ئەمریکییە، شتێکی وا زۆریان نییە بیدەن. یانی ئەو ئێستا چی ئەوێ؟ ئەو مەوادی خامی نادری ئەوێ زۆر تایبەت کە لە پیشەسازییا بەکار دێ، زۆربەی ئەو مەوادە، زۆربەی ئەو مادە خامانە، زۆربەی ئەو مادە زۆر تایبەتانە زۆرێکیان لە ئۆکرانیان، ئیتیفا ڕێکەوتنی لەگەڵ ئۆکرانیا کردووە لە سا پەنجای ئاتێ. لە سا پەنجای ئەداتێ لەم جگە لەوە قەرزی بەعزێ لە شەڕەکەشی ئەداتەوە لە بەرامبەرا ئەو چی بۆ بۆ ئۆکرانیا ئەکا ئۆکرانیا ئەگەر سوڵحی کرد لەگەڵ ڕووسیا و تەواو بوو ئەڵێ بونیەی تەحتی دروستەکەمەوە و وڵاتە ڕووخاوەکە دروستەکەمەوە ڕێگا و بانەکانت بۆ دروستەکەمەوە پشتگیری ئابووریت ئەکەم تا ئەکەویتەوە سەر پێ بەڵام لە بەرامبەرا ئەوەی کە ڕووسی ئەمریکا دەستی ئەکەوێ لەو مادە خامانە زۆر نادیرە تایبەتانە زۆر زۆرترە لەوەی کە ئەمریکا ئەیکا بۆ ئۆکرانیا. ئەوەی کە لە ئۆکرانیا هەیە لە هیچ دەوڵەتێکی عەرەبیا نییە. وەکو کانزاکان. وەکو کانزای تایبەت. بەڵێ باش بەس ئەوەی کە پێویستە بە گفتوگۆی ئێران و ئەمریکا گەڕی یەکەمی بڵێن گفتوگۆکان بەڕێوە چووە هەفتەی داهاتووش گفتوگۆی دیکە هەیە پێت وایە دەگەن بە ڕێکەوتن لەسەر بەرنامەی ئەتۆمی یاخود ناگەن بە ڕێکەوتن یاخود ئێستا ئێران لە بەرژەوەندیەتی ڕێکەوتنێکی لەو شێوەیە بکە یاخود ڕێکەوتنی 2015 ئەتۆمی زیندوو دەکرێتەوە؟ بە چەند بەڵگەیەک من قەناعەتم وایە کە ئەمریکا ئێران داخوازیەکانی ئەمریکا جێبەجێ ئەکا و هەوڵ ئەدا شتێکی هەر دەستکەوێ ینی کەم بێ زۆر بێ بە مطلقی نەبێ بەو نەوە کۆبوونەوەی یەکەم کە تەواو بوو هەردوو لا بە تایبەت ئەمریکیەکان وتیان کۆبوونەوەیەکی باش بوو و هەنگاوی باشمان ناوە. ئەوەی کە دەرکەوتووە تا ئیسا، ئەوەی کە تا ئیسا لە ئیعلاما هەیە، ئەوەی کە تا ئیسا لە نهێنی بووە کە خەریکە ئاشکرا ئەبێ سێ شتە. ئەبێ هیچ توانایەکی نەوەوی نەمێنێ. ئەبێ هیچ ڕۆکێتێ، ساروخێکی بالیستی نەمێنێ لە 150 کیلۆمەتر زیاتر بڕوا. ئەبێ هیچ قودرەت و دەسەڵات و هەیمەنە و دەسی لە دەرەوەی سنووری ئێران لە هیچ دەوڵەتێکا نەمێنێ. ئەم سێ مەرجەی ئەساسییە ئەمریکا و ئیسرائیل تەنازول لەم سێ شتە ناکەن. وەختێک کە ئێران خەریکە بڵێی ئەیەوێ سەبری ئەمریکا تاقی کاتەوە یا ئەوێ سەبری ئیسرائیل تاقی کاتەوە چونکو ئەمریکا و ئیسرائیل لەم مەوزوعە یەک پرۆژەن. بەڵێ بەڵام هەندێک سەرچاوەی ئەمنیش دەڵێن مامۆستا ئەم قسە تەواوکەم وەختی ئەیانەوە سەبریان تاقیکەنەوە دوێنێ ترامپ ئەڵێ چی دوێنێ نەوەکو ئەڵێ ئێران بیەوێ پێداگیری بکات لە کات کات بەکار بێنێ یان شتێ بکە دوێنێ وتی وا هەستەکەم ئێران لە دروستکردنی بۆمبی نەوەوی نزیک بۆتەوە ئەمە ئەمە ئاماژەیەکی خەتەرە پێشتر وتیان لە سەتا 65 پێداویستیەکانی تەخسیبی یۆرانیۆمی تەواو کردووە کە لە سەتا زۆری نەماوە بڵێ لە سا 35ی ماوە ئەم ئاماژەی کە ئەیڵێ خەریکە نزیکە بێتەوە ئەوە قسەی خۆی و ئیسرائیلە یعنی ئەگەر تەخیری بکەن و ئامانجەکان ڕێکەوتنەکان لەسەر ئەو ئەساسەی ئێمە ئەیڵێین نەیکەن لەو زەمەنە دیاری کراوە بە بیانووی ئەوەی کەوا ئێوە ئەتۆمتان هەیە هەر لێتان ئەدەین. ئێران ئەوەی کە بڕیار ئەدات ئەوەی بڕیاری دا بە گفتوگۆ بکەین هەر شەخسی یەکەمی ئێران بوو خامەنەئیەوە نییە؟ بەڵێ. ئەگەر خامەنەئی. هەموو مەرجەکانی ئەمریکاش جێبەجێ بکا، زۆرتر و گەورەتر و خەتەرتر نییە لەو بڕیارەی کە کاتی خۆی دامەزرێنەری شۆڕشی ئیسلامی و ئێران کردی لە سەردەمی خۆیا لە شەڕی ئێران و عێراقا. چونکو ئەو کاتە خومەینی ئەیوت صلح با کفر معنا ندارد اسرائیل باید از بین برود. یانی ئەمە یەکێکیان قەرارێکی سیاسی ستراتیجیە بێ ئیسرائیل نەمێنێ، یەکیان سوڵح لەگەڵ کوفرا، ئیتر کوفرەکە ئەو کاتەی سەدام و عێراق بوو، ئیسرائیل بوو، شەیتانی بزرگ بوو کە ئەیوت ئەمریکایە، سوڵحەکەشی کرد و بڕیارەکەشی دا و سەرکەوتنیش بۆ عێراق و سەدام نووسرا. ئیستا گەر خەمەنەی هەرچی بکا قورستر و خەتەرتر نییە لەوەی کە کاتی خۆی دامەزرێنەری کۆماری ئیسلامی ئێران کردی. ئەوە یەک. ئەمە بەڵگەی یەکەم. بەڵگەی دووەم بەدیلی نییە. یانی نە سین و نە ڕووسیا نایەنە شەڕی ئەمریکا لەسەر ئێران. چونکە ئەوان خۆیان لە شەڕەکە لادەن. ئەوە ناکەن. بەدیلی سێهەم با بڵێین بەڵگەی سێم ئەوەیە ئەو دەس و پەنجە و هێزەی ئێران شەڕی پێ ئەکرد لەگەڵ ئەمریکا، سەفاراتی ئەمریکی و ئیسرائیلی پێ ئەخستە خەتەرەوە، لە دەرەوەی ئێران نەما. ئەمە سێ. چوارەم، بەرپرسە گەورەکانی ئێران لە سەری سەر بۆ خواری خوار ئەڵێن خەڵکی ئێران، ئابووری ئێران، بژێوی تاکی ئێران لەوە زیاتر تەحەمول ناکا. لەوە زیاتر ناتوانێ. ئەمانە لەلایەک لە لایەکی تر ئیسا کە کۆبوونەوەی یەکەم کراوە بوژانەوەی تمەن بەرامبەر بە دۆلار دەستی پێکرد یعنی گەیشتە نزیکی دە ملیۆن ئیسا هەر سە و شتێک هەزارە ئەم ئاماژەیە بە خەڵکی ئێران ئەڵێ بە مەسئولینی ئێران ئەڵێ، کەواتە ئێمە مادەم بوژانەوەی ئابووریمان دەست پێ ئەکا، دواجار دەستهەڵگرتن لە نەوەویە کە ناتوانین پێی بگەین و ئەگەر پێیشی گەشتین ناتوانین بیوەشێنین، ئەی بۆ دەستی لێ هەڵناگرین؟ ئەم قسەی کە ئیسە من ئەیکەم بەرپرسە گەورەکان ئەیڵێن لە ئێرانا، ئەوانەی دەسەڵاتیان هەیە. بە بۆچوونی بەڕێز مامۆستا ئەگەری ڕێککەوتن زیاترە؟ بەڵێ ئەگەری ڕێککەوتن ئەگەری ڕێککەوتن لە سەتا 99 یە. لە سەدا 99. لە سەتا یەک. بەس زیان لێ ناکا ئێران یان قازانجی لێ دەکا؟ ئێران وەکو هێز و هەیمەنە و قودرەت و ژمارەیەکی ڕۆژهەڵاتی ناوەڕاستی بچووک و ئەمانە زەرەری خۆی کرد و ڕۆشت. ئەبێ زەرەری لەوە گەورەتر نەکا. زەرەری لەوە گەورەتر چییە؟ شەڕە و تێکچوونی وڵاتەکەیە. کەوتن و کەوتن و ڕووخانی ئەم ڕژێمەیە کە ئیستا حوکمڕانی ئەو وڵاتە ئەکا، سفر بوونەوەی تمەنە، خۆ ئینجا ئیحتیمالی پارچە پارچە بوونیشی ئەگەر شەڕ بوو. جا بۆی ئەو شەڕ ئەو زەرەرە گەورانە کە ئیحتیمالە بەڕێوە بێ بکرێ، ئەم زەرەرەی ترە بێ لە دەست با. نەوەوی لەگەڵ ڕۆکێتەکانی، لەگەڵ هێزەکانی دەرەوەی خۆی لەم وڵاتانە، ئەوە وای کرد کە ئێران هێزی ڕەقەم یەکی ئیقلیمی بێ. ئیتر ئیستا ئەو هێزە نەما. کە نەما ئەبێ ئیستا ئەوان پاراستن لە چی بکەن؟ ئەبێ پاراستن لەو وجودە بکەن کە ئیستا ئێران هەیەتی. باشە بەس تایبەت بە سووریاش بڵێن دوای ئەوەی کە ڕووسیا و ئێران پاشەکشەیان کرد لە بەرامبەر هێزی بڵێن تورکیا زیادی کردووە ئەمە کاریگەریەکەی دەبێت هەتا بڵێن جۆرێک لە پێکدادانی شەب و پێکدادانی ئیسرائیل و بەرژەوەندەکانی ئیسرائیل و تورکیا ئەمە چی لێ دەیانی ئەم هەیمنەی تورکیا و کوێزێکی هەرێمایەتی دوای ئەم پرسە بە کەوتنی سووریا بە وەزعی دۆخی ئیستەی ئێران بەو دۆخەی کە وردە وردە بەسەر عێراقیشا دێت یانی جوغرافیای دەسەڵات لە عێراقیشا ئەگۆڕێ چ لە ناو شیعە چ لە ناو شیعە خۆیان شیعە بەرامبەر سوننە ئەوان هەردووکیان بەرامبەر بە کورد دەستکاریەکی ئێم دۆخە لە مانگی یانزە ئەبێ لە نەتیجە ئینتخاباتە ئەویش هەر بە قازانجی بە زەرەری ئێران و بە قازانجی تورکیایە تورکیا وەکو بیتاقەیەکی بۆ دەرچوو بێ ئاوایە چونکو وەزعی زۆر خراپ بوو لە ڕووی ئابووریەوە زۆر خراپ بوو لە ڕووی معارەزەی ناوخۆیەوە خراپ بوو لە ڕووی گۆڕینی معادلاتی دەسەڵات لە ناو تورکیا هەر خراپ بوو ئۆردۆغان و ئاک پارتیش ئێستا ئەوانە هەموو گۆڕاون بۆ باش. بۆ بۆ کارتی هێز ئێستا لەو ناوچاوەی پێ پێ ئەوترێ هێزی ئیقلیمی ئیسرائیل و تورکیایە لەم لەحزە تورکیا زۆر بە جددی هەوڵەدا خۆی بپارێزێ لە بەریەککەوتن لەگەڵ ئیسرائیل و ئەو تەحالوفە قوڵە ستراتیجیەی کە هەیان بووە هاوکاری ئابووری، عەلاقاتی دیبلۆماسی سری و عەلەنی ماوە ئێستش؟ ماوە، ئەیانەوێت بەردەوامی کەن. ئیسرائیل حەز ناکات تورکیا لەوە بەهێزتر بێ. لەبەر چی؟ لەبەرئەوەی ئیسرائیل ئەیەوێ هەموو شەرق ئەوسەت هەر لەژێر کۆنترۆڵی خۆیا بێ بە تورکیا و ئێران و جارێ باسی پاکستان و ئەفغانستان ناکات چونکو پاکستان نەوەوی هەیە و نەوەیەکەی پاکستان جدیە حەقیقیە و جیاوازن ئەوان عەرەب نین نە بە عەقڵ عەرەبن نە بە ئیمکانات نە بە شەڕ جیاوازن و سی چل ساڵە بەرگەی پێڵێن سیباق التسلح النووی لەگەڵ هیندا تەحەمولی کردووە لەبەرئەوە ئەوان ئیسە ڕۆیشتووشن 200 300 ملیۆن کەسن و عولەمایان هەیە قودرەتیان هەیە بەڵام دواجار لەناو پرۆژە گەورەکە ئەویشی تیایە بۆی ئەو ترسی ئیحتیمالە هێزی دەوڵەتێکی ئیسلامی خاوەنی پێگەیەکی نەوەوی بێ قودرەتی هەڕەشەی بێ ئەو خەیاڵاتەی هەیە ئەوەش نەمێنێ بەڵام جارێ ئەوە دوورە تورکیا نزیکە سوریا لەبەردەسێتی کە سوریا لەبەردەسێتی سوریاش بەم پێکهاتەی کە ئیسە هەیەتی ئەحمەد شەرعە و هێزێکی ئیسلامیە و پاشخانێکی لێدان بوو لە ستراتیجی ئیسرائیل و قەوارەی زایۆنی بڵێم ئەم ئەحمەد شەرع و ئەوانە بە هەڕەشە دایدەنێ لەسەر داهاتووی خۆی. ئەو هەموو ڕۆژێ ئەڵێ ئەمانە هەڕەشەن. لەبەرئەوە ئەڵێ هەڕەشەن ئەڵێ ئەمە خەلفیەتیان ئیسلامیە. بۆ ئەوەی ئەو هەڕەشە لای ئەو ئەگەر لە سەتا مەسەلەن پەنجایش بێ 40% بێ تا بێتە خوارەوە بۆی نەوەکو هەتا ئەم مەشغوڵی ئێران و عێراق و وڵاتەکانی ترە نەوەکو سووریا پێ بگرێ و تورکیا دەعمێکی بەهێزی بکا لە حەف لە دە ڕۆژی یەکەمە هەرچی توانای عەسکەری دەرەوەی سووری هەیە ینی بتوانێ بۆ دەرەوەی سووریا بەکاری بێنێ ئیسرائیل هەمووی سووتان لە ئاو لە فڕۆکەی جەنگی لە ڕۆکێت لە زەخیرەی گەورە هەر هەمووی سووتانوە لە ماوەی دوو هەفتە هیچی نەهێشت ئیتر ئێستا ئەو چەکەی بە دەسی ئەحمەد شەرع و سوپای ئەحمەد شەرعەوەیە تەنها چەکێکە بۆ شەڕی بۆ پارێزگاریکردنی ناو شارەکان یا گەر پێویستی کرد شەڕێکی ناوخۆ ڕووبدا ئیتر هەرەوە نەی پێ لەوە زیاتری نەهێشتەوە بەس ئیسرائیل بە هەڕەشەیەکی ستراتیجی دەبینێ ئەو حکومەی بڵێن ئێستا لە سووریا بۆ داهاتووی خۆی؟ بۆ داهاتووی دوور بەڵێ، چونکو ئەڵێ ئەگەر ئەمە ئەو ئیسلامیە بێ کە خەلفیەتەکەی بریتی بێ لە گەنجێک 22 ساڵ ئەزموونی کاری عەسکەری و ئەمنی هەبێ لە ناو قاعیدە و لە ناو داعش و لە ناو دواجاریش لەگەڵ تورکیا ئەو عومقە ستراتیجیەی هەبێ و دەستیان پێوە بووبێ و دروستیان کردبێ و پێنج شەش ساڵ حکوومەتێکی بچووکیان بۆ دروست کردبێ لە ناو سووریا و توانای ئیدارەی ئەو حکوومەتەی هەبووبێ لە ناو ئاگر و ئاسنا، ئەڵێ ئەمە خەتەرە. ئەو قەناعەتی وایە. بۆیە ئەڵێ بێ دەسەمۆی بکەم، پەڕوباڵی بکەم، نینۆکی نەبێ، توانای نەبێ، قودرەتی نەبێ بیر کاتەوە لە ئەو دروستکردنە. ئەو ئەبێ دڵنیا بێ لەوەی کە تورکیا چی ئەکا لە سووریا. باشە بەس ئێستا تورکیا نایەڵێ قاعیدەی عەسکەری لە ڕێگە نادات. نزیکی سنوورەکانیوە هەبێ. بەس تا کوێ دەڕوا ئێستا ئەو ململانێیە ئەگەر تورکیا بیەوێت و ئەو بۆردومانی بکات؟ هەرچی بیگەیەنێتە شەڕی عەسکەری تورکیا نایکا. هەر شتێ بگاتە بە کار و کاردانەوەی سەربازی بەڵێ. تورکیا نایکا. بۆچی؟ تورکیا ئێستا هێشتا دۆخی ناوخۆی تەواو نییە. تورکیا ئەبێ قەزیەی کوردیەکە حەل کا. ئەبێ لەگەڵ ئۆجەلان بە تەواوی ڕێ بکەوێ. ئەبێ کورد تەواو دڵنیا بکاتەوە. بیکاتە هاوپەیمانی خۆی. پێکەوە دەستوور دەستکاری بکەن. پێکەوە هاوپەیمانی بە جۆرێ لە جۆرەکان بکەن کە جەهەپە و هاوکارەکانی جەهەپە با بە عەرزا. دڵنیا بێ لەوەی کە ئۆردۆغان جارێکی تر ئەبێتەوە بە ڕەئیس. حیزبەکەشی جارێکی تر سەر ئەکەوێ. ئەمانە هەموو تەواو ئەکا ئینجا وەکو وەرەقەی سوری ئەکاتە وەرەقەیەکی جدی تا ئەوکاتە خۆی ئەمانە نەکا ئەم دەستکەوتانەی نەبێ وەزعەکەی کە ئاوا خراپە ناتوانێت چونکو بەس ئەو پرۆسە ئاشتیە گەر کورد. هیچی دەست دەکەوێت و تورکیاش ئەگەر بۆ نمونە سەر بگرێ ڕۆڵەکەی بەهێزتر دەبێت لە ڕووی هەرێمایەتی و ناوچەیەوە زۆر بەهێزتر دەبێت ئەگەر کێشەکە چارەسەر بکە. تورکیا تورکیا عەلاقاتی تا ئیسە پەیوەندیەکانی تا ئیسە لەگەڵ ترەمپ و ئەمریکا زۆر بەهێزە و زوو زوویش ترەمپ خۆی تەسریح ئەدا عەلاقاتی سیاسی و دیولۆماسیان بەقوەتە و تورکیا ئەوەندەی من متابەعەم کردبێ لەو چەند ساڵە نایگەیەنێتە سەر ئێسقان، نایگەیەنێتە سەر پلێت، وەکو کورد دەڵێن نایگەیەنێتە مریشکە ڕەشە، نە لەگەڵ ئەمریکا نە لەگەڵ ئیسرائیل. لەگەڵ ئیسرائیل کاتێ تون ئەبێتەوە، کاتێ مەسەلەن زۆر عەزێتی غەزە ئەکا یا ئیسرا یا سووریا ئەکا یا هەڕەشە کەم کەمێ بکا بۆ تورکیا، بە هەندێ تەسریحاتی توندی گەرم و عاتیفی و هەیەجانێک دروست ئەکا ئۆردوغان بەرامبەر بە ئیسرائیل، بەڵام شتی فیعلی و عەسکەری ناکا. باش بەس کورد هیچی دەست دەکەوێت لە پرۆسە ئاشتی کە دەڵێی تورکیاش بەهێز دەکا ماوەیەکە دەستی پێکردووە و ئێستا وتوێژەکان بەردەوامن. کورد لە شتی تورکیا دەست کەوت. دەستی کەوت؟ کورد کورد دووهەم دووهەم قازانج کە لە شەرقی ئەوسەت لەم پرۆسەیە دەستی پێکردووە دووهەم لایەن کە قازانجی بەرەکەوێت لە ئایندەی دوورا کوردە دوای ئیسرائیل. ئیسرائیل ئەمنی ئەو ئەمنەی کە پەنجا شەست ساڵ حەفتا ساڵە ئیشی بۆ ئەکا زەمانی ئەمنی زەمانی حدودی زەمانی وجود و کیانی ئێستە بە زاهیر لەم لەحزا دەستی کەوتووە و ئەیەوێ زیاتر دەست بخات و ئەیەوێ زیاتر جێگیری بکات وەلائی دووەلی عەرەبی مەنتیقەکە هەمووی ببا بۆ خۆی. کورد قەرار نەبوو لە تورکیا هیچ تورکێ ئامادە نەبوو بڵێ کورد وەکو نەتەوە وەکو قەزیە وجودی هەیە هیچ ئامادەیەکی نەبوو هیچ بەڵام ئێستا دانوستانە ئێستا بەرەو تەحالفات ئەڕۆن ئێستا بەرەو ئەوە ئەڕۆن و عەبدوڵا ئۆجەلان و ئەو هێزانەش کە لەگەڵینی بە زمانێک قسە ئەکەن نەک بە زمانێک قسە ئەکەن بە عەقڵێکیش بیرەکەنەوە کە زۆر گونجاوە لەگەڵ ئۆردۆغان و ئاکپارتی کە ئەڵێن دیموکراسی ئەویش ئەڵێ دیموکراسی ئەڵێ من تورکایەکی یەک پارچەمەوێ دیموکراسی مەوێ ئازادی مەوێ ئیدارەی مەنتیقەیی مەوێ مەسەلەن ئەو پارێزگارانەی کە زۆر زۆرینەی کوردن ئەبێ محافیزی قایمقامی مودیر ناحیی بەلەدیای هەمووی کورد بن ئەوان ڵێن ئەمە هیچ کێشەمان نییە لەوانە ئەیکەین و ئەوە ئەبێ بچێتە ناو دەستوریش دەستوری تورکی تورکیا هی تورکە نامێنێ هەموار دەکرێتەوە تورکیا هی تورکە نامێنێ کێ ئەوە ئاکا ئەوە ئەو وەرەقە کوردیە ئەیکا. باش بەس پێت وایە سەر بگرێ پرۆسە ئاشتی لە بەڵێ تورکیا؟ سەرەگرێت. سەردەگرێ. لەبەرئەوەی بەدیلی نیە. بەدیلی نیە. تورکیا بەدیلی نیە. ئێستا شەڕە لەسەر جەهەپ لە بەینی جەهەپە و ئاکپارتی و ئۆردوغانە لەسەر چی شەڕە؟ جەهەپەی خستۆتە دەرەوەی ئەو تەحالوف و مفاوەزاتە. جەهەپەش تێگەیشتووە ئەم وەرەقە وەرەقەیەکی بەهێزە. بۆ لە دەرەوەش ئەمریکا، ئەوروپا، ئیسرائیلیش ئەو وەرەقە جوان بەکارێنێ. ئیسرائیل و ڕەنگە کوردیش پێی خۆش نەبێ ئا کێشەی کوردیش کورد زۆر چارەسەر زیر بکرێ لە تورکیای. ها؟ پێی خۆش نەبێت کێشەی کورد چارەسەر بکرێ لە تورکیا ئیسرائیل. بۆ پێی خۆش نییە؟ وەکو نا ئەو کارتێک کورد بەردەوام نا بەکاری بێنێ. تورکیا ئیسرائیل بە دوژمن ئیسرائیل کورد بە دوژمن نازانێ. نا و بۆی کە کێشەی ناوخۆی تورکیا هەر بەردەوام بێ. ئەو وەرەقەی پێویست نییە بەکاری بێنێ. ئەوەنەی من تێگەیشتووم ئیسرائیل لەو مەرحەلە لەو قۆناغە پێویستی بە وەرەقەی کوردی نییە دژ بە تورکیا بەکاری بێنێت، چونکو وەرەقە گەورەکانی تری دەستکەوتووە، قوتەکانی تری هەیە. باشە بەس پەیوەست بە سووریا، کورد لە سووریا ئەوە بڵێن ڕژێمی ئەسەد لە کۆتایی 2024 مانگی دوانزە هەشتی دوانزە ڕووخا، کورد لە سووریا چی دەست دەکەوێت لەو گۆڕانکاریانە؟ گفتوگۆ هەیە، ڕێککەوتن هەیە لەگەڵ ئەحمەد شەرع؟ بیرم نەچێ شتێک جارێ بە پێش ئەوە لەسەر تورکیا بڵێم، ڕێکەوتنی کورد و پرۆسەی ئاشتی کورد و تورک یا تورکیا پرۆسەیەکی جددیە و بەشە زۆرەکەی نهێنیە. هەنگاوی گەورە نراوە بەشە زۆرەکەی نهێنیە بەڵێ. چی لە خۆ دەگرێ و نهێنیانە دیارن لە داهاتوو؟ ئەزانی بۆ نهێنیە؟ لەبەرئەوە نا مەسەن بڵێن شتی زۆر گەورە گەورە. لەبەرئەوەی نهێنیە تەجرو ئەزموونیان کردووە هەر شتێ زۆر کەوتە سەر ناو سەردەم و بازاڕ و ئیعلام دەستی زۆری تێ ئەخرێ فەشەلی پێ ئەهێنرێ. لەبەرئەوە هەر قسەم بۆ هەر بۆ ئەوە کرد لە ئێستا بۆ ڕەئی عام خەڵک بزانێت ئەم بابەتە بابەتێکی جدی و ستراتیجیە بۆ عەبدوڵا ئۆجەلان و کورد و بۆ ئۆردەغان و مەهەپە و ئاک پارتیش. بە نیسبەت سووریاوە سووریاش دانوستانی بەردەوامیان لەگەڵ شام هەیە، لە یەک تێگەیشتن هەیە. بە هەمان ستراتیژ و عەقڵیەتی سیاسی ئۆجەلان و کوردی تورکیا بیرەکەنەوە، داوای تەقسیمی سووریا ناکەن، تا ئیستا باسی فیدرالیەت و کۆنفیدرالیەتیشیان نەکردووە. ئەو زمانەی کە مەسەلەن زمانی ئایدۆلۆژی کە پێشتر قسەیان پێکردووە وەکو چەپێکی ڕادیکاڵ، وەکو عەلمانییە کە زیاد لە حەد عەلمانی بوون، مەزلوم عەبدی بەو زمانەش قسە ناکا. ئەمەش لە مەسڵەحەتی هەردوو لایەنە. ئەحمەد شەرع و شام ئەزانن ناتوانن ناتوانن شەڕی کورد بکەن لەو قۆناغە حەدی ئەقەل تا چەند ساڵێکی بەس خۆ تر. نیەتیشیان نیە وایە؟ چونکە نیەتیشیان پێشتر تا ئیسە نیە تا پێنج شەڕی ساڵی نەکردووە. تا پێنج ساڵی کە ئەو دەستوورە بۆیە کراوە بە ڕەشنووس و بەڕێ کرا بۆ ئەوەی هەردوولا سەرحاڵ بن. دۆخی ئێستای خۆسەر ڕۆژئاوای کوردستان وەکو خۆمان و 91 وایە تا 2003. تا 2030. یانی تەقریبەن وەکو چۆن ئێمە مەسەلەن خەتی 36 مان بۆ دیاری کرا بە قەرای 988 688 بەو قەراری 688 ئێمە دوایی بووین بەم کیانە ئەوانی ئێستا بەو ئیتیفاقی هەشت خاڵیە باشە وەکو وەکو خەتی 36 یان بۆ دیاری کرابێ ئاوایە باشە ئیدارەی خۆتان بکەن ئێمەش ئیدارەی خۆمانەکەین دانوستانیش بەردەوامە. یانی 2030 ئێمە یەکلا دەبێتەوە؟ بەڵێ 2030 ئەم باسی ڕۆژهەڵاتی ناوەڕاستە و ئەم ئەگەر جوغرافیا دەستکاری بکرێ ئەگەر جوغرافیای سیاسی علاقات هاوکێشەی ئەحزاب هاوکێشەی هێز حتا هینیش من ئەوە خوێندنەوەی منە بۆ ئایندە باشە دەستور و قانون و قانونی ئەحزاب بە تایبەتی هەم هی ئەم دەوڵەتانە گشتی دەستکاریەکرێ ئەحزابی دینی علی الاکثر ئەم زروفە ئەگەر ئاوا بڕوا و نەتیجە بگرێ ئەحزابی دینی حیزب لەسەر ئەساسی دین حیزب لەسەر ئەساسی شیعاراتی ئیسلامی ئەمە نامێنێ ئەو قەزیە قەومیە عەرەبیانەی کە شەڕی لەسەر ئەکرا و لە پاڵیان نازام چی ئەکرا ئەوانش نامێنێ ئەوانش نامێنێ زروفەکە یانی دۆخی سیاسیەکە بە ڕیشەیی ئەگۆڕێ. وەکو کورد ئێستا حکومەتە ئینتقالیەکە پێنج ساڵە ماوەی ئینتقالی لە سوریە دەستورەکەش بۆ پێنج ساڵ دانراوە. بەڵێ بەڵێ. دەبێت تا ئەو کاتە گفتوگۆ و ئەوانە دەکرێ. ئیتر ئەو تا ئەو کاتە ئەم خەریتە خەریتەی سوریا نییە، خەریتەی ئەحمەد شەرع نییە. ئەمە پێشنیارێکە لە دەرەوەی ئەوان. باشە. بۆ ئەوان باشە سەرحاڵە بن وڵاتەکە دروستەکەنەوە، بۆ کوردیش باشە تا ئەو کاتە زیاتر خۆی جێگیر ئەکا و بەرچاو ڕوون ئەبێ. باشە. بۆ سوریاش بە عام باشە یانی بۆ عەرەبەکەی و کوردەکەشی. باشە بەس پێویست بە عێراق بێ کاتیشمان کەمە لە عێراق هیچ ڕوودەدا یاخود ئێستا لە ناوخۆی هەرێمیش کێشەیە لە بینی پارتی و یەکێتی تەنانەت لەسەر پێکهێنانی حکوومەتەکەش ڕێک ناکەون هیچ گۆڕانکارێک لە عێراق ڕوودەدات وەکو هەڵبژاردنەکە بەڕێوەیە لە ڕووی هەڵبژاردنەوە؟ عێراق ئەو ئەو پەیامەی کە ئەمریکا و ئیسرائیل ناردویانە بۆ بەغدا چەند مانگێک لەمەوبەر ئەو بڕیارە وەک خۆیەتی. هێزی چەکداری وەلائی بۆ ئێران موستەحیلە ئەبێ نەمێنێ. بەڵێ. ئەوە خۆ یەک. وتیان دووەم. گروپە چەکدارەکانیان تاڕادەیەک ڕەنگە خۆیان ڕێکخستبێتەوە. من ڕێکخستن و ئەشتان نازانم باسی قەراری ئەمریکی و ئیسرائیلی ئەکەم ئەبێ نەمێنێ یانی گروپی چەکدار وەلائی بۆ ئێران هەبێ ئەوە یەک وەلائی بۆ بەغدا و حکوومەت و پەڕلەمانی عێراق نەبێ ئەوە لە عێراقا نابێ بمێنێ ئەوە جا یەک قورس نییە قورسە دەکرێ ئەمە؟ سووکە هەرچیەکەیە چونکە ئێستا ئەو پرۆژەیاسای حەشد کە هاتۆتە پەرلەمانی عێراق خۆ بەهێزکردنی حەشدە تا ڕێکخستنەوەی ئەو پرۆژەیاسەیە کە ئێستا پرۆژ بڕیارە نا حەشد خوێندنەوەی جیاوە دووەم داخە دوو قۆناغە گروپە چەکدارەکان جیاوازن، حەشدیش جیاوازە. حەشد پرۆژەی وەکو ئەڵێن پرۆژەی مەرجەعیەتی دینی شیعەی عێراقە بە قیادەی سیستانی بۆ حیمایەی ئەو دەسەڵاتەی کە لە عێراقا هاتۆتە کایە و لە کاتی خۆیشیا ئەمریکا لاری نەبووە. ئەم حەشدە بەرنامەی ئەمریکا ئەوەیە ئەم حەشدە ئەگەر بمێنێ. ئەگەر بمێنێ ئەبێ وا رێک بخرێ سەر بە ڕەیسوزەرای عێراق بێ جا شیاع سودانی یا ئەوەی دوای ئەو ئێستاش هەر بە پێی یاساکەی سەر بە سەرۆک وەزیرانە نا ئەوە هینە سوەریە بەس بە عەمەلی وا نییە ئەبێ ئاوای لێ بکرێ و ئەو چاودێری ئەو هێزەی کە ئاوایە ئەگەر ڕێگەیان دا بمێنێتەوە ئەگەر ڕێگەی بدەن بمێنێتەوە ئەبێ بە تەواوی بێ بە بەشێک لە سوپای عێراقی. باش بەس وەکو دۆخی ناوخۆی هەرێم و لە عێراقیش بڵێ ئەو دۆخە ناوخۆیە کە تەنانەت پارتی و یەکێتی لەسەر پێکهێنانی حکومەتیش ڕێک ناکەون. من واز لە حکومەت و شت بێنە ئەمە زۆرێ لە بابەتەکان لە پشتی دەرگا داخراوەکانەوەن نایەڵن زۆر یانی بێتە پێشەوە ئەوە شتێکە پەیوەندی بە ڕوئیەی سیاسی پارتی و یەکێتیوە هەیە چونکو هیچ حیزبێکی تر بەشدار نییە تیایا و دا مەعلوماتیش زانیاریەکانیش ناڵێن بە جدی بەڵام دواجار حکومەت هەر تەشکیلەکەن هەر دروستی ئەکەن ئەگەر بۆیان بسەرفێ ئەگەر بۆیان بڕوا ئەگەر بۆیان بگونجێ بزانن کێشیان بۆ دروست نابێ لە دەرەوە لە ناوەوە تەشکیلی حکومەت ئەخەنە دوای ئینتیخاباتی عێراق. بەڵێ. ئینتیخاباتی عێراقیش بۆ کورد وا باشە. بۆ کورد وا باشە کەیسی کوردستان و عێراق تێکەڵ نەکەن. هەموو حیزبەکان بە موعارەزە و بە حکوومەت و بە پارتی و یەکێتیوە بابەتی بەغدای ئایندە، عێراقی ئایندە، ئایندە یانی دوای مانگی یانزە کە ئاوا گۆڕانکاری بەسەرا دێ، لەگەڵ کەیسی کوردستان کە موعارەزەن و بەم دەسەڵاتە ڕازی نین و ئەم دەسەڵاتەش توانای چاکسازی لە گەندەڵیەکانا نیە و موعارەزەش پێداگیری ئەکا، ئەم کەیسە جیا بێ لە کەیسی بەغدا، چونکو ئەو کەیسە ئەبێ جیاواز بێ. سوپاست دەکەین مامۆستا سوپاس محمد بۆ ڕەوف ئێوەش. ماندوومان کردی زۆر سوپاست سوپاس دەکەین بۆ ئێوەش. سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.